بەڕێز ئەنجومی وەزیران، بەڕێز وەزارەتی شەیدانۆن فالکراوەکان، بەڕێز سەرپەرشتیاری ئیدارەی گەرمیان بابەت یاداشت. حکومەتی هەرێمی کوردستان بە مەبەستی تەقەشوفکردن لە بواری داراییدا لە دواکۆبوونەوەی ئاسایی خۆیدا بڕیاری لەسەر کەمکردنەوەی موچەی فەرمانبەران و پلەباڵەکانداوە. ئەم بڕیارەش دوابەدوای نەدانی پێنج مانگی موچەی هاوڵاتیان دێت کە هاوڵاتیانی کوردستان بە گشتی و کەسوکاری شەیدان و ئەنفالکراوەکان بەتایبەتی کەوتنە تێبار و دۆخێکی ئێجگار خراپی داراییەوە. نیگەرانی حکومەت بێگوێدانە بژیوی ژیانی هاوڵاتیان دەست بۆ بابەتی کەمکردنەوەی موچەکانیان دەبا کە ئێمەوە کەسوکاری ئەنفالکراوەکان و شەیدان و کیمیاباران زۆر بەتوندی ڕەتی دەکەینەوە، چونکە سیاسەتی تەقەشوفکردن دوو ساڵە لەسەر موچەی شەیدان و ئەنفالکراوەکان جێبەجێ کراوە بە بڕینی 150,000 دینار لە موچەکانیان. هیچ پاساوێکی تر هەڵناگرێت موچەکانمان کەم بکرێتەوە. بۆیە بەم یادداشتەمان داواتان لێ دەکەین ڕەچاوی ئەم سێ خاڵەی لای خوارەوە بکەن. یەکەم، موچەی وارسی ئەنفالکراوەکان وەک خۆتان دەڵێن تاوەکو ئێستا منحەیە و منحەش نابێت لە چوارچێوەی ئەو بڕیارەدا مامەڵەی لەگەڵ بکرێت. دووەم، وەک لەسەرەوە ئاماژەمان پێکردووە دوو ساڵە ئەم سیاسەتی تەقەشوفە لەسەر موچەکانمان ئێمە جێبەجێ کراوە، موچەکانمان تەحەمولی بڕینی زیاتر ناکات. سێم، ئێمە چاوەڕوانی ئەوە بووین هەمواری یاسای ماف و امتیازاتی شەیدان و ئەنفالکراوەکان بخرێتە بواری جێبەجێکردن، نەک کەمکردنەوەی موچەکانمان.